گۆڵگۆڵێن مەکرد لە کۆڵانەکە، تۆپەکەم هەڵدا چووە سەر دارەکە، ئەو دارە توو بوو، هێلانەی لێ بوو، هی چۆلەکە بوو، تۆپ بۆ ئەوێ چوو، چۆلەکە تۆزێ مۆڕی کردەوە، تۆپەکەی هەڵگر خۆی گیڤ کردەوە، پێکەنی و شەقی لە تۆپەکەدا، پێی وتم هاوڕێ تۆزێ وریا بە. سڵاوتان لێبێ ئازیزانی من، چۆنن؟ بەهیوام زۆر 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 باش بن. دڵخۆشم ئەم پێنجشەممەیەش لەگەڵتانم بۆ ئەوەی کە بەرنامەی ژیری و دیاریتان پێشکەشکەم. بەرنامەی ژیری و دیاری هەموو پێنجشەممەیە کاتژمێر 5 بە شێوەیەکی ڕاستەوخۆ لەگەڵتان نابێ وەکو ئێستا. ئینجا ئێوەش دەتوانن هەر لەم دەقەیەوە هەوڵبەن پەیوەندیمان پێوە بکەن بە ژمارەکانی 0770 460 9999 یاخود 0751 849 03 11. زۆر سپاس بۆ سپۆنسەری بەرنمەکەمان کە خنجیلە و ژیکەڵەیە، هەروەها لەگەڵ لێگۆ، زۆر سپاس بۆ ئەوان. جا پێنجشەممەکەی تر لە لێگۆش بووین، بەڕاستی ئیسە بیریانەکەم. ئه کاتی ئەوەیە کە من پەیوەندی هاوڕێکانم وەرگرم. زۆر زۆر بیری چەرخەکەمە کرد، لەبەرەوەی کە یەک هەفتەیە نەمبینیوە. ئەڕۆم بۆ لای چەرخەکە. من ڕۆشتم بۆ لای چەرخەکە. هاوڕێکمان لەگەڵایە بە ناوی ئەسما کە یەکەم هاوڕێی ئەم ڕۆمانە بێ. ئەسما؟ بەڵێ. چۆنی ئەسما؟ باشم. یاخوا باش بی. لە کوێ لەگەڵمانای؟ لە سلێمانیەوە. لە سلێمانیەوە، خۆشحاڵین ئەسما. ئەسما، تۆ گوێت لە گۆرانەکەی من بوو کە بۆم وتن گۆڵ گۆڵێرمە کرد لە کۆڵانەکە؟ بەڵێ. ئەنجە تۆپەکەی هەڵڵا بوو چوە سەر دارەکە و ئیتر دارەکە توو بوو، هێلانەی لێ بوو، هی چۆلەکە بوو. چۆلەکە بەس دواتر چۆلەکەکە دڵگران نەبوو، بەس وتی بە وریاییەوە تۆپەکە هەڵبە. تۆ بە وریاییەوە یاریەکەی؟ بەڵێ. هەر بژیت. حەزت لە چی یاریەکە؟ چارشارکێ و ماڵە باجێنە و ئەوانە. منیش زۆرم حەز لەو یاریانێ، زۆر خۆشە. ئەی پێم بڵێ، کاتێک کە یاری چاوچارکەیەکەی خۆ ناچیتە شوێنی زۆر تەسک و خراپ؟ ئەوە کارێکی باش ناکەی ئەگەر وا بکەیت. بەڵێ، ناچمە شوێنی تەسک و خراپ. هەر بژیت هاوڕێ جوانەکەم. ئەی هیچمان پێشکەشەکەی؟ بەڵێ. چیمان پێشکەش؟ پێشکەشەکەم. فەرموو. خەت خەتێن، ئێستا کاتی خەت خەتێنە، بۆ وەستایی ڕامەمێنە، تەباشیر و بەردێک بێنە، خەت بکێشە بینەخشێنە، بە هێواشی قات دانێ سوک، بۆ ئەم لەولا بازی بچوک، یاری جوڵە و ڕاکردنە، تۆ ڕاوەستا سەرەی منە، نا سەرەی منە لە پێشە، من خۆم خەتاکانم کێشا، دە باشە با دەست بەکار بین، هەموومان تێیدا بەشدار بین، کێ خەت خەتێن دەباتەوە، سەر دەکەوێ و دەڕواتەوە، دیمەنێکی چەند شیرینە، بزە و قاقا و پێکەنینە. هەر بژیت. بەڕاستی من زۆرم حەز لە یاری خەت خەتێنە، ئنجا هاوڕێکم هەیە ناوی ماریا، ئەویش ئەزانێ، بەیەکەوە یاری خەت خەتێنیشمان کردووە لەگەڵ زیتەڵش. منیش حەزم لە خەت خەتێنە. تۆش حەزت لێیە؟ ئنجا ئێمە تا ژمارە 55 بوو یان 100 تا ژمارە دەمان کردووە. ئەی ئێوە؟ ئێمەش. ژمارەکان ئینجا لە پێشا بە یەکەکە بنووسی، دواتر دوو سێ بەیەکەوەیە، ڕاستە؟ ئینجا چوار، ئینجا پێنج و شەش. هەر بژی. جا ئەگەر خەت خەتێنت کرد ئاگادار بی لەسەر شەقام دروستی نەکەی، دواتر ئۆتۆمبێل بەوێ بڕوا نەزانن کێوە یاریەکەن. ئەبێ لە شوێنێک دروستی بکەی یاری خەت خەتێن کە پارێزراو بێ، لە حەوشەی ماڵی خۆتان لە شەست. هەر بژیت، هەر بژیت، بەخوا تۆ زۆر ژیری. جا با بزانین چەرخەکە چیمان بۆ دیاریەکە. ئامادەی؟ بەڵێ. بڵێن یەک دوو سێ. یەک. دوو سێ. یەک دوو سێ، یەک دوو سێ. کەی ئەوەستێ؟ جیاوازی وێنەکان ئەڕۆین. دەڕۆینە لای شاشەکەمان. باڵێ. هاوڕێکەم. بەڵێ. وێنەیەک یەتە سەر شاشە تۆ ئەبێ پێنج جیاوازی یاخود زیاترمان پێ بڵێی. باش. دەست پێ بکەین؟ بەڵێ. با من ئەمە دانێم خۆم ئامادەکەم بۆ ئەوەی کە یارمەتیت بەم. یەک دوو پێکەوە سێرەکەین سێ. با جیاوازیەکان دیاری کەین وێنەکەمان بۆ گەورەکان زۆر سپاس. بەڵێ بەڵێ ئێستا یەک تۆزیکە لای ئێوەش یەتە سەر شاش. ئێ بینیت؟ هات بەڵێ. یاخوا بەخێر بێ ئەنجا پێمان بڵێ جیاوازی یەکەم. ئەو کوڕەی کە ڕائەکا لە لایەکیان قژی قاوەییە لە لایەکی تریان قاوەیەکی کاڵە. هەر بژی دەوە یەک. دارەکەش دانەیەکیان قاوەییە دانەکەی تریان سەوزە. دارەکە هەر بژیت ئەوە دوو. کوڕە جل سوورەکەش ئەویش لە لایەکیان بەم بەڕاستە لە لایەکی تریان بە چەپە. سێ. و کوڕێکی تریشیان لە لایەکیان جلەکەی پرتەقاڵی سەوزە لە لایەکی تریان زەرد و سەوزە. چوار زۆر خێرای هەر بژیت ئافەرم. پێڵاوی کچەکەش لە لایەکیان سەوزە لە لایەکیان سوورە. کەواتە یەک چاپڵەی بەهێز. هەر بژیت. زۆر بە باشی توانی پێنج جیاوازیمان بە خێراترین کات پێ بڵێ. پیرۆزە هاوڕێ جوانەکەم خوات لەگەڵ. کەی ترمان لەگەڵە بارین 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 بەڵێ بارین چۆنی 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 بارین چۆنی باسی دارەتەوە من زۆر باشم بارین تۆ چۆنی ئەلو ئەلو بارین گیان دەنگی تەلەفیزیۆنەکەت کزکە باش. ئنجا لە مۆبایلەکە تۆ قسە لەگەڵ من کە ئنجا پێم بڵێ چۆنی. وەڵا باشم سەلامەت بی. یاخوا باش بی. ماڵەوەتان چۆنن؟ وەڵا باشی لە خوای بەزیاد بن. یاخوا باش بن چیەکەن؟ سەیری بەرنامەکەی منەکەن؟ بەڵێ. کەواتە ڕێزمێ بۆ ماڵەوەتان بەیوام کە زۆر زۆر باش بن هەموو لایەک. هیچمان پێشکەشەکەی؟ بەڵێ. چیمان پێشکەشەکەی؟ هیچمان پێشکەشەکەی یانی چی بۆ ئامادە کردوین؟ بەڵێ هیچم بۆ ئامادە هیچ شتێکم بۆ ئامادە کردوون. باشە وام زانی هیچی بۆ ئامادە کردین. فەرموو پێشکەشمان کە. تۆ خۆری لە تاکەی ئاسمان خەندەی لە پاش ئازار و زار خوای میهرەبان ڕێزی لێنای بۆ هەموومان خۆت پێشەوای ئەی سەرچاشمەی سازگار و ڕوون بۆ ڕێنوێنی ئێمە هاتوون تۆ سێباری بۆ گەرمای بوون بۆ لەش هێزم بۆ چاو نوورن ئەی خۆشەویست ئەی موحەممەد سەروارم سالامت لێبێ پێغەمبەر سالامت لێبێ خۆشەویست سالامت لێبێ سەڵاواتی خوات لەسەر بێت. اللهم صل علی محمد دەست خۆش هاوڕێ جوانەکەم دەنگیشی زۆر خۆش بوو با بڕۆینە لای چرخەکەمان یەک دوو سێ. سێ هاوڕێکەم تەمەنت چەند بوو؟ دە ساڵ. دە ساڵ تەمەن درێژ بی یاخوا. ئینجا با بزانین چەرخەکەمان پێمانەڵێ پرسیاری گشتی یان بیرکاری؟ پێمانەڵێ هەردووکی. حەزت لە کامەیە یان دووبارە با حەزم لە پرسیاری گشتیە. چینە لای پرسیاری گشتی؟ بەڵێ. کەواتە ئەڕۆینە لای پرسیاری گشتی با من سەرەتا ئەمە بێنم دارم دەست خۆش پرسیاری گشتی. پێم بڵێ یەک دوو سێ و بۆ ئەوەی کە پرسیارێک بێنم. یەک دوو سێ. یەک دوو سێ. لەبەرەوەی کە دە ساڵی با پرسیارێکی تۆزێ تۆزێ. ئاسانیشە. بیگۆڕم نا قەینا نایگۆڕم. ئێ پرسیارەکەمان ئەڵێت لە ساڵێکدا چەند ڕۆژ هەیە؟ 365 ڕۆژ. کەواتە هەڵبژاردنی نێمێ؟ نەخێر. بایک چەپڵەی بەهێزی بۆ لێبەین. هەر بژیت. پیرۆزە هاوڕێ جانەکەم خوات لەگەڵ. زۆر دڵخۆشم هاوڕێکانم تا ئیسە براوە بوون ئەوانەی کە لە سلێمانیەوە لەگەڵمانە بوون ئەتوانن لە ڕۆژی شەممەوە سەردانی کەناڵی کورسات کەن لە دەباشان بۆ ئەوەی کە دیاریەکانیان وەربگرن ئەوانەشی کە پێیان خۆشە ئێستا پەیوەندیمان پێوە بکەن و ئەوانیش هەوڵ بن ئەتوانن پەیوەندی بکەن بەم ژمارەنەوە 0 460 99 یاخود 0 51 849 03 13 کوا چەپڵەکانتان بۆ من؟ هاوڕێکی کەمان لەگەڵایە دوای ئەمە گۆرانی خۆشتان بۆڵم با سەرەتا ڕۆزی وەربگرین ڕۆزی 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 بەڵێ. چۆنی؟ وەڵا باشم ئەی تۆ چۆنی؟ یاخوا باش بی وەڵا منیش باشم بۆ خۆمەوە تا ئێستا لە کەناڵی کورساتم و خەریکی بەرنامەم و بەرنامەکەم ناوی بەرنامەی ژیری و دیاری و هەموو پێنجشەمەیەک هەیە و کاژمێر پێنجە تۆ ئاگات لە بەرنامەکەی منە؟ بەڵێ بەڵێ. بەڵێ بەڵێ ئەی پێنجشەممان کەواتە کاژمێر پێنج ئەیخەیتە سەر کەناڵی کورسات. هەموو پێنجشەممەیەک هەمەشێک. هەموو پێنجشەممەیەک ئەی تا ئێستا پەیوەندیت پێوە کردوون یان یەکەم جارتە؟ بەڵێ. بەڵێ هاوڕێی بەرنامەشی. بەڵێ بەڵێ. کە جوان زۆر باشە مادەم هاوڕێی بەرنامەیت و هەموو پێنجشەممەیەکیش سەیری منەکەی با پێکەوە یاریەک بکەین یان پێکەوە گۆرانیکی خۆش بڵێین تۆ گۆرانی چی زانی؟ ئادی چ گۆرانیەکە زانی بزان منیش دەیزانم ئەیزانم ئەو گۆرانیە ئەم ئەم وەرە باریەک بکەین بێکەوە دەی بابیکەین سەرەتا ئەمە دانێم کاگارم من ئاواڕ زۆر باشە ئەم یاریەمان یارییەکەم پێی ئەوترێم یاری یاری پێچەوانە یاری پێچەوانە. یاری پێچەوانە من وشەیەکەڵم تۆ پێچەوانەکەیڵی. باشە ئامادەی؟ شەو. ئەو ڕۆژ خەوت؟ وابزانم وتم شەو وای زانی شەو. دەنگم کزە شەو. ڕۆژ. ڕۆژ هەر بژیت سپی. سپی. ڕەش. هەر بژیت گەورە. بچووک. بەرز. نزم. هەر بژیت. سارد. گەرم. زیرەک. تەمەڵ. تەوار. ڕازی. ڕازی؟ یەک شەپڵەی بەهێز بۆ ئەم هاوڕێیەم. منم نەزانی لە پێشوانەکەی من ڕازییە. با بڕۆینە لای چەرخەکەمان و بزانین چیمان بۆ دەرەچێت. سەرەتا پێم بڵێ یەک دوو سێ. یەک دوو سێ. هەر بژیت. یاریەکەت بۆ دڵ بوو؟ من چێژم بینی لەو یاریە زۆر خۆشە. بەڵێ زۆر زۆر. ئینجا بیرکاریمان بۆ دەرچوو. کەواتە ئەبێ بڕۆین لە لای شاشەکەمان. باڵێ. ئامادەی؟ بەڵێ. بۆ تەمەنی تۆ کۆکردنەوە یاخود لێکدان هەست دەکەم لێکدان نا کەمکردنەوە باشە با بڵێن یەک دوو سێ یەک بابزانین شاشەکەمان چیمان پێ ئەیات یەک دوو سێ کۆکردنەوەی پێین حەوت کۆی هەشت. حەوت کۆی هەشت ئەکاتە. پانزە. پانزە. با بزانین ڕاستە. کاتێک چپڵەی بەهێز. هەر بژی هاوڕێ جوانەکەم براوە بۆی پیرۆز بێ. هەر بژیت تخوا یەک چەپڵەی بەێزی تریش. ئێ بیرم نەچۆتەوە خۆ ئێوەش بیرتان ماوە وتم گۆرانیکی خۆشتان بۆڵم. یەک دوو سێ چوار پێنج شەش حەوت هەشت نۆ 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 وارنە دەرێ هەمووتان جۆ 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 ئێوەش بیڵێنەوە لەگەڵما جۆ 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 تا بوو گۆرانیەکەم. کێمان لەگەڵە؟ تاوین کاوین هۆنیا هۆنیامان لەگەڵە هۆنیا بەڵێ. چۆنی هۆنیا؟ باشم تۆ چۆنی؟ یاخوا باشبی من زۆر باشم هۆنیا ئەوە تۆ گۆرانیەکەی منە بەدڵ بوو جۆ جۆ. بەڵێ. دە باش ئەی پێم بڵێ هۆنیا لە کوێ لەگەڵمانای؟ ڕانیە. لە ڕانیەوە هۆنیا پەیوەندی پێوە کردووی چەند ساڵی؟ دە. تەمەن درێژ بیت. باش. ئەم، باشە هیچمان پێشکەشەکە یان بڕۆینە لای چەرخەکەمان؟ وەڵا با بڕۆینە لای چەرخەکە. کەواتە با بڕۆین. من ڕۆشتوم تۆ هاتوویت؟ پێم بڵێ یەک دوو سێ. یەک دوو سێ. سێ. حەزەکەی چیمان بۆ دیاری بکات چەرخەکە؟ وەڵا پرسیاری گشتی. پرسیاری گشتی؟ بەڵێ. با بزانین پێمان ئەڵێ چی؟ پێمان ئەڵێت بەدڵی خۆت یان جیاوازی وێنەکان هاتە لای جیاوازی وێنەکان و ئەڕۆینە لای شاشەکەمان ئەم وەکو پرسیار گشتی وایە مش بڕۆینە لای شاشەکەمان بەڵێ. جیاوازەکەت پێ بین ئامادەی؟ بەڵێ. کەواتە پێنج جیاوازی زیاترمان بۆ بدۆزەرەوە باشە؟ باش. یەک دوو سێ. سێ. وێنەکەمان بۆ گەورەکان زۆر سپاس. ئێ وێنەکە بینی؟ بەڵێ. باڵێ کەواتە با دەست پێ بکەین پێنج جیاوازیم پێ بڵێ. ئێ لە لایەکیان چۆلەکەی لێیە لە لایەکیشان لێی نییە. لە لایەکا چی لێیە؟ چۆلەکە. ئا یەک. دانەیەکیان داری گەورەی لێ دانەیەکی کەیشیان لێی نییە. ئاخر دارەکە لەوێ نەماوە ئەوە دوو. ئاخر چیتر هەمانە؟ سێری ڕەنگی چی دارەکە بکە. بیڵێم من من بیڵێم نا ئێستا دەیدۆزینەوە. چیتر هاوڕێ جوانەکەم دوو جیاوازیت پێ وتوین تا ئێستا. ئەمەیەکیان گیاکەی زەردە وەکێکیان سەوزە. هەر بژی دەوە سێ منیش چاوم لەسەر ئەوە بویستم ئەوە بڵێم ئێ ئنجا با بێینە خوارەوە بۆ ناو ئاوەکە. دانەیەکیان هەر شتێکی پەمەی لە خواری خوارەوەیە. هەر بژیت. ئەوەی تر چەند لینیە؟ ئەوە چەند؟ ئەوە چوار یەک جیاوازیمان ماوە. یەک جیاوازیمان ماوە. ئەو سفەوەی درێژانە دانەیەکیان پێنجە ئەوەکەی کەشیان سێیە. پێنج هەر بژیت. هەر بژیت هاوڕێ جوانەکەم پیرۆز بێ ئێمە دیاریکی جوان و باش ئەنێرین بۆ ڕانیە تۆش ئەتوانی لە ڕێگەی نووسینگەکانمانەوە لەوێ وەری بگریت. دووبارە زۆر سپاس بۆ سپۆنسەری بەرنامەکەمان خنجی لەوزی کەڵا هەروە لەگەڵ لێگۆ ئەتوانن دەنگی میوسکەکەی بەرنامەی ژیری و دیاریم بۆ زیاکەن. کاک ئارام تۆ لێ بە نەڕۆم کێمان لەگەڵە کاڤین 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 دادتۆر کاڤین چۆنی دادتەوەر گیان گوێت لێ بە دادتەوەر چۆنی چۆنی کاڤین خەریک بوو بڕۆمەوە بەس کە وتیان کاڤینمان لەگەڵا گەڕامەوە. کاڤین لە کوێ لەگەڵمانای؟ چەمچەماڵەوە. لە چەمچەماڵەوە؟ بەڵێ. خۆشحاڵین کاڤین زۆر زۆر. ئەی چەند ساڵی کاڤین؟ پانزە ساڵم. ئا پانزە ساڵی. دوانزە ساڵم دوانزە ساڵم. دوانزە ساڵ خەریک بڵێم یەک ساڵ لە من بچووکتری. دوانزە ساڵی تەمەن درێژ بی قەینا هەر دوو ساڵ لە من. ئەی هیچمان پێشکەشەکەی؟ ئەیا هیچم لەبەر نییە دادە ئەی. بەس ئەو ناڵم زۆرم خۆشەوێت. ئۆه منیش زۆر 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 زیاتر خۆشمەوی کابین با هەر بزانی. بەخوا بەڕاستمە ئەوە لەوانەیە مەجال نەبوو بێت تا ئیستە پێ بڵم بەس بەخوا ئەوە نەم خۆشەیە ئەوە نەم خۆشەیە ئەوە نەم خۆشەیە ئەوە نا کامێراکەم نەبێتەوە کابین تۆ یاریەکە زانی بەڵێ. پێکەوە بیکەین بەڵێ کێ زانی یاری چی ئێ، بۆم دەرچووە جارێ دادتەوەر گیان بۆم دەرچووە کامی یاریەیە ئا نە جارێ وام زانی یاریە کە زانی وەکو پێچەوانەکەی کە لەگەڵ ئەو هاوڕێمە پێکەوە کردمان. نا زۆر یاریەکان نازانم. کەواتە یەکەم جارتە لەگەڵمانای وایە؟ بەڵێ. ئەڕۆینە لای چەرخەکەمان با بزانین چەرخەکەمان چیمان بۆ دیاریەکە ئینجا کە ئەو بۆی دیاری کردین ئینجا دوایە چینە لای بڕگەکە ئینجا دوایە گەر وەڵامی ڕاستی زانی ئینجا براوە ئەبی ئینجا منیش ئەڵێم پیرۆزە ئینجا دیاریەکە بۆ نێرین ئینجا تۆ زۆر دڵ خۆشەبێ ئینجا منیش زۆر دڵم خۆشەبێ ئینجا ئەو کاتە من ئەڵێم خۆشمەی تۆش ئەڵێی خۆشمەی ئیتر تەواو بێت بەدڵتە ئێ باش دەی با بڕۆین بەڵێ پێم بڵێ یەک دوو سێ. یەک دوو سێ. کابینەزانی زۆرم پێ خۆش بوو کە پەیوەندیت پێوە کردین. منیش زۆر. بەس من زیاتر. تارا پرسیاری گشتی دوو هاوڕێمان زۆر پێیان خۆشە بوو کە ئەگەر ئەم بڕگەیان بۆ دەرچووە بەڵام تۆ بۆ دەرچوو پیرۆزە. ئەڕۆینە لای پرسیاری گشتی واتە بۆکسەکانی پرسیاری گشتی. کەواتە بە بڵێن یەک دوو سێ و بیکەینەوە. یەک دوو کەس ناڵێ سێ بینەران ئێوە بڵێن سێ زۆر سپاس. هاوڕێ جوانەکەم بەڵێ کابین لەگەڵمانە مای بەڵێ ئێ پرسیارەکەمان تۆزێک بیرکاریە ئەبێ بیری لێکەیتەوە باشە کاتێ هەیە پرسیارەکەمان ئەڵێ چەند چرکە هەیە لە یەک کاژمێرە یان چەند چرکە یەک کاژمێر دەکات با بۆ شێوە بیڵێن چەند چرکە یەک کاژمێرەکات یاخود یەک کاژمێر چەند چرکاکە ئەو بە سێ ئەنجا هەڵبژارنەکانمان 3600 یاخود 550. یاخود 24. ئینجا بۆ ئاسانکاری ئەم پرسیارە چرکە لەگەڵ دەقا واتە خولەک کە ڕەتکە. دادە تەوار یەکەم. کەواتە ژمارە چەند؟ یەکەم دانە. 364. کەواتە با بزانین ڕاستە؟ 3600مان بۆ سەوزکەن. هەر بژیت. پیرۆزە هاوڕێ جوانەکەم. 60 کەڕەت 60 واتە 60 خولەک لەگەڵ 60 چرکە کەڕەتەکەی ئەکاتە 3600. ئەنجا ئەڕۆینە لای ناو بڕێک، ئەنجا دوای کە گەڕاینەوە من گۆرانێکی زۆر خۆشتان بۆڵم. جارێ خوافیز. وڵاتم لا شیرینە تابلۆیەکی ڕەنگینە تا چاو بڕکە ئەڕوانم چونکە ئاسۆم بارینە. زۆر سوپاس. دووبارە ئازیزانی من سڵاوتان لەوێ بەردەوامین لە بەرنامەی ژیری و دیاری هەموو پێنجشەممەیە کاتژمێر پێنج بە شێوەیەکی ڕاستەوخۆ لەگەڵتان نابین ئێوەش لار شار و شارۆچکەیەک بن نەتوان پەیوەندیمان پێ بکەن هەر ئێستا بە ژمارەکانی 0770 460 9999 یاخود 0751 849 03 11. دووبارە زۆر سپاس بۆ سپۆنسەری بەرنامەکەمان لێگۆ هەروە خنجیلە و ژیکەڵە. ئنجا کێمان لەگەڵە؟ ڕێکەوت سایەمان لەگەڵە سایە زۆر ژیکەڵە. سایە. بەڵێ. چۆنی؟ باشم. یاخوا باش بی سایە لە کوێ لەگەڵمانی؟ لە سلێمانیەوە. بەڕاستە؟ بەڵێ. زۆر خۆشحاڵین سایە. چەند ساڵی؟ دە. تەمەن درێژ بی یاخوا سایە گیان. سایە بینەری بەرنامەکەمانی؟ بەڵێ. بەدڵتە؟ بەڵێ. ئەی دواتر لە یوتیوبیش سێرمانەکەیتەوە؟ جار جار. زۆر جار. ئەزانی یوتیوبەکەمان ناوی چییە؟ یوتیوبەکەمان ناوی کورسار کیدسە. باڵێ باڵێ. ئنجا بەبێ دوودڵی مناڵان ئەتوانن سێری کەن. بەرنامەکانمان پڕە لە زانیاری و سوودی لێ ئەبینن. دایک و باوکان ئەتوانن پیشانی مناڵەکان بن، بەڵام ئەبێ کاتی دیاری کراویشیان بەنێ. ڕاستە؟ بەڵێ. چونکە زۆر سێرکردنی شاشەش خراپە. ئیستە ئێمە ماوەی مناڵانی کورسات یەک کاتژمێرە بۆ ئەوەی کە زۆر لە بەردەم شاشەیان نەبن. وە. ڕاستە. کەواتە سا ڕۆینە لای چەرخەکەمان پێم بڵێ یەک دوو سێ. یەک دوو سێ. هەر بژیت. تەن تارارام تەن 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 تارارا. ویستم بڵێم بۆچی ڕەنگی مۆرمان بۆ دەرناچێت ئەڵێی چەرخەکە گوێی لە دڵم بوو. با دڵی خۆتمان بۆ دەرچوو سایە. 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 بەڵێ. ئەی بینیت؟ بەڵێ. بە دڵی خۆت واتە کام لەمانەت پێ خۆشە توانی هەڵیبژێری؟ بیرکاری. بیرکاری. کەواتە ئەڕۆینە لای شاشەکەمان. یەک دوو سێ. ئەنجا سا نۆرەی توێکە پێم بڵێ یەک دوو سێ. یەک دوو سێ. یەک دوو سێ حەوت کەڕە پێنج. 35. 35. با بزانین ڕاستە؟ چاپڵە هەر بژیت. پیرۆزە هاوڕێ جوانەکەم خوات لەگەڵ. پیرۆزێ بێ هاوڕێکی تریشمان وەرەگرین بە ئاستی ژیری یارا تاقی بکەینەوە بزانین ئەویش چی بۆ دەرەچێ. یارا. بەڵێ. یارا چۆنی؟ باشم. یاخوا باش بی چەند ساڵی یارا؟ حەوت. حەوت؟ بەڵێ. تەمەن درێژ بی یارا. یارا لە کوێ لەگەڵمانای؟ لە سلێمانی. لە سلێمانی خۆشحاڵین. هیچمان پێشکەشەکەی یارە؟ بەڵێ. چیمان پێشکەشەکەی؟ گۆرانیەک. گۆرانەکە ناوی چییە؟ ئەم سڵاو لە تۆ ڕەسوڵی خوایە. گۆرانەکە ناوی چییە؟ سڵاو لە تۆ ڕەسوڵی خوا. فەرموو. سڵاو لە تۆ ڕەسوڵی خوا سڵاو لە تۆ حەبیبی خوا سڵاو لە تۆ بژاردەی خوا سڵاو لە تۆ هی وەستم. هەر بژیت یەک چەپڵەی بەهێز. دەنگ خۆش ئەڕۆینە لای چەرخەکەمان پێم بڵێ یەک دوو سێ. یەک دوو سێ. پام پام پام. دووبارە بە دڵی خۆتمان بۆ دەرچوو پیرۆزە بە دڵی خۆت ئەتوانی بڕۆیتە لای پۆلەکان بڕۆیتە لای جیاوازی وێنەکان بڕۆیتە لای دۆزینەوەی بووکەڵەکان یان بڕۆیتە لای پرسیاری گشتی یان بیرکاری یان دووبارەکەیتەوە یاخود دیاری. وەڵا حەزەکەم بڕۆمە لای پیتەکان. پیتەکان؟ واتە بووکەڵەکان. ئەڕۆینە لای بووکەڵەکان دەست خۆش یارە منیش زۆر زۆرم حەز لەم بڕگەیە بوو ئینجا لەو کاتەوە ئەڵێم بەشکم هاوڕێکم ئەم بڕگەی بۆ دەرچێ بۆی کە منیش بڕۆمە لای پیتەکان کەواتە پێکەوە ڕۆشتین سەرەتا پیتێکمان بۆ دیاریکە پیتی هین پیتی گ ب نا گ. پیتی گ گ گ ڕەنگی سوورە ڕاستە؟ بەڵێ. کەواتە پێم بڵێ یەک دوو سێ با بیکەینەوە. یەک دوو سێ. تارارارا. فیلەکەمان بۆ دەرچوو جا من هەمیشە ئەڵێم فیلێکی بچکۆلانە. خاپان و خنجیلانە لوتی درێژ گوێچکەی پان ون ببوو لە دارستان. پێم بڵێ لە کوێ فیلەکەی تر؟ ئەم هەست دەکەم لە هینە. هەست دەکەی لە کوێ بێت؟ هەست دەکەم لە پیتی زە. هەست دەکات لە پیتی را بێ. با منیش بیکەمەوە بزانم هەستەکەی تۆ ڕاستە یاخود هەڵەیە. ئەم وەڵا ئەڵێم ئەڵێن ز. ئەڵێن ز؟ بەڵێ. بیگۆڕین؟ هین. بیکەین بە پیتی چی؟ ز. م؟ ئەم ر. ر. ئەڕۆینەوە لای ر. ر؟ بەڵێ. کەواتە با بیکەینەوە یەک دوو سێ سێ گوڵێکمان بۆ دەرچووە پێیەکەنێت دڵی خۆشە بەڵام فیلەکەمان نییە با دایخەینەوە ئێستا تۆ ئەتوانی دوو یان سێ پیتی ترم پێ بڵێ پیتێکی تر پیتی نێ نایی ئەڕۆینە لای پیتی ن ن ڕاستە؟ نایی. من ئەڵێم بیگۆڕە. بەس ئەیگۆڕم بە پیتی هین. پیتێک؟ ش. پیتی؟ ش. ش؟ بەڵێ. کەواتە با بڕۆینە لای پیتی ش. یەک، دوو. ئەرچیمان بۆ دەرچوو ئا فیل بوو. هەمزانی کەرێشکەکە. کەروێشکمان بۆ دەرچوو کەواتە فیلەکە نییە بەس هاوڕێ یەکترین. نابێت نا هەڵێ پیتێکی ترمان پێ بڵێ با من بێمە ئێرە بۆی پیتەکان دیاروێ پیتی پیتی چی؟ من ئەزانم لە کوێ؟ من ئەڵێم لە پیتیە. تۆ ئەڵێ لە پیتی یایە؟ من ئەڵم لەو پیتیان نییە. من ئەڵم لە پیتێکایە زۆر نزیکە لە خۆمەوە. جا کڵاویشی لە سەرا پیتەکە. پیتی چ؟ چی؟ پیتی چی؟ سێ؟ بەڵێ. سێمان نییە خۆ. باس تێکی نینە بێجی. تۆ ئەڵێی چ پیتێ؟ دەکە نای فیلەکە. چ پیتێ؟ وۆ؟ پیتی وۆ؟ ناسم. پیتی وۆ. چ پیتێکەینەوە کۆتا پیتم پێ بڵێ کاتت تەواو بووە. وەڵا ئەڵێم چ. باش با کێ بێ جا خۆ کێمان نییە پیتی کێمان نییە. من ئەڵێم پیتی چ کەینەوە ئەوەی پەنای فیلەکە. سێکە بڵێ چی؟ پیتیەک بکەرەوە کە زۆر نزیک بێ لە منەوە ئەویش ناوی پیتی یۆیە با پیتی یۆ بکەینەوە تکایە با پیتی یۆ بکەین یەک. من حەزم چیە زۆر زەردە زۆرم چی؟ زەر و زەر زەردە کەمایەتیکە. کۆتا پیتم پێ بڵێ یەک دوو سێ پیتێک ت ت بەداخەوە بەداخەوە ئەم هاوڕێمان براوە نەبوو خوات لەگەڵ. چەپڵێکی بەهێز بۆ هەموو لایە. ئازیزانی من زۆر دڵخۆش بووم کە لەگەڵتانا بووم ئەم پێنجشەممە هەتا پێنجشەممەکەی تر من بەخواتان ئەسپێرم یەک دنیا خۆشمەوێن ئاگاداری خۆتان بن خواتان لەگەڵ.